بۆچی لە حاج ژن و پیاوە پێکەوە حاجەکەن بە نیوەڕووتی ئاساییە نەنیقابی لە چرایە نەحیجابی لە بەرایە نەحج بەڵام لە زانکۆ و لە قوتابخانە و لە دەرەوە بە نیقابیشەوە ئاسایی نییە ژن و پیاوە تێکەڵ من ئێگەمژە کە کێر هەڵسا قیتکە جەڕەسی لێە نەخوا ئەناسێ نەحەجەزانێ نەمەکە و مدینە ئەزانێ نەم بزگەوت دەزانێ لە ماڵی خوا ئەزانێ حەج نازانێ ئەبێ ئاوی بێت و ئاو یەحفور هیوادارم پەرلەمانی کوردستانە و پەرلەمانە خوێڕیە ناوی قیتکەش بگۆڕن چونکە قیتکە ناوێکی زۆر ناخۆش هەرچی وەڵێ قیتکاڵێ لە کەپکە حەمەداغام لە کڵاو قاسمم لە پشت حەریر و باتاسەوە لە شەڕ گەرمە ژڕە بیگۆڕن بە وشەیەکی جوانی هەورامی بە قیتکاڵێن بە لۆکە یانی تقریبن شێوەی لۆکە ئەوە نەرموشت و خۆشە بەڵێ بلەگۆشتی ناوێنە نەوکاوە یافور